معلومات هەیە ماگەر ئەو کۆبوونەوە بکرێت چ لە بەغدا یاخود لە کۆماری ئیسلامی ئێران سەبارەت بە مەرزانە ئەو گرفتانی کە لە هەردوو دیو هەیە سەبارەت چ بە مەرزی پشتە و چ بە مەرزی تەوێڵە گرفتێکی گەورە نییە کە ڕێگر بێت لە سەرکردنەوەی مەرزەکان بە تایبەتی لە ڕووی هاتوچۆی مسافر و گەشتیارانەوە کێشەیەکی ئاوا نابێ ئەتوانن هەر لە هەمان کۆبوونەوە بڕیاریەوە بن کە مەوعیدی دیاریکەن بۆ کردنەوەی مەرزەکان بە شێوەیەکی فەرمیو نێودەوڵەتی کەیدا نوشنگاکەەوە و کەیش ئەم مەرزانە بە تەواتی منەوەداڵەتی بکرێت چکە لە ماوەی سێ چوار ساڵەیە ینی خۆزانە چ میدیاکانی شواڵێکی زۆران لەسەکردوە چێوەشی خەڵکی شتاوەڕێکی زۆر زۆری هەیە بۆ ماڵێ سەبارەت بە دانیشتنەکەیان ئەوەندەی کە ئێمە پەیوەندیمان پێوە کردوون بە لایەنی کۆماری ئیسلامی ئێرانەوە و پەیوەندیمان بە قنسولیەوە کردووە لە مانگی هەشتاوە پەیوەندی بە هەیئی مەنافیزی حدودیەوە لە مانگی هەشتا کۆبوونەوەی خۆیانەکەن بەڵام ڕاستیە سەبارەت بەوەی کە کەی مەرزەکە وەکو مەرزێکی نێودەوڵەتی دەست بەکارە بێ و ئەکرێتەوە ئەوە بڕیارەکە لای ئێمە نیە چونکە دەسەڵاتەکە دەسەڵاتی هەردوو حکومەتی عراقی و حکومەتی ئێرانی واتە هەتا دەسەڵاتی نەک پارێزگاکان دەسەڵاتی حکومەتی هەرێمیش نییە بە فەرمیکردنی مەرزەکان.